سڵاو، مامۆستا ئارام عەبدولڕەزاقم لە ئامادەی ڕزگاری کوڕان. قوتابیانی بەڕێز، دەرسی ڕابردوو باسی زاڵبوونی تەواومان کرد. زانیمان زاڵبوونی تەواو چەند جۆرێکمان لێکدا. لە نمونەی یەکەمان باس کرد کە یەکڕەگمان لە یەکڕەگدا، نمونەی دووەم یەکڕەگمان لە دووڕەگدا، نمونەی سێم دووڕەگمان لە دووڕەگدا. ئەوانە جۆرەکانی زاڵبوونی تەواون، یعنی ڕوخسارێک بە تەواوەتی زاڵە بەسەر ڕوخسارەکەی تردا. ئێمە بین لەسەر ئەو خشتێ تەماشە بابە جەم، ئەمە سێ جۆر زاڵبوونمان هەیە، ئاگادار بن. جۆرەکانی زاڵبوون، زاڵبوونی تەواو، ڕوخسارێک بە تەواوەتی زاڵ بەسەر ڕوخسارێکی تردا. نمونە ڕوەکی پۆڵکەت بەبەر چاو کەوت، ئەوە زاڵبوونی تەواوە. ڕەنگی مومان باس کرد لە کەروێشک، لە بەرازی غینی، ئەوە زاڵبوونی تەواوە. ڕوخسارێک بە تەواوەتی زاڵ بەسەر ڕوخسارەکەی تردا، ئەوە زاڵبوونی تەواو. جۆری دووەم لە زاڵبوون، لە جۆرەکانی زاڵبوون، زاڵبوونی ناتەواو. ڕوخسارێک بە تەواوەتی زاڵ نییە بەسەر ڕوخسارەکەی تردا، پێ لەبەرئەوە پێی دەڵێن زاڵبوونی ناتەواو. نموونەی سێیەم لەسەر جۆرەکانی زاڵبوون، هاوزاڵبوون. هەردوو ڕوخسار زاڵن. کەواتە ئێستا ئێمە سێ جۆر زاڵبوونمان هەیە، زاڵبوونی تەواو، زاڵبوونی ناتەواو، هاوزاڵبوون. ئەبێ باسیان بکەین. لە زاڵبوونی تەواو کەمێکمان باس کرد دەرسەکەی ڕابردوو، چەند نمونەیەکمان لێکدا. نمونەی یەک ڕەگمان لە یەک ڕەگدا، یەک ڕەگمان لە دوو ڕەگدا، دوو ڕەگمان لە دوو ڕەگدا. بەپێی ئەو خشتەیە گەر دیقەت دەینە بابە جام، زاڵبوونی تەواو لە نمونەکان هەمانە زاڵی یەک ڕەگ لە یەک ڕەگ بدەین، بەڵام ئێمە بەزیوش لە بەزیوێ دەین، ئەڵێ یەک ڕەگ لە یەک ڕەگ بدەین. باشە لەو نمونە ئەڵێن زاڵی یەک ڕەگ یعنی چ؟ زاڵ لە زاڵی بدەم یەک، بەڵام یەک ڕەگ بێتن، ئاگادار بە. نمونە زاڵی یەک ڕەگ نووسم P capital P capital، ونیا P capital لەگەڵ P small. بەڵام تەماشا لە نمونە ئێرە زاڵی یەک ڕەگ لەگەڵ زاڵی یەک ڕەگ کامێ ئەوت؟ زاڵی یەک ڕەگ لە زاڵی یەک ڕەگ بدەم، هەموو ڕوخسارە زاڵەکان لە ڕوخسار زاڵەکەی تر خۆی بدەیتەوە. بۆ نمونە گوڵ ئەرخەوانی یەک ڕەگ ئێوە زاڵە، P capital P capital. گوڵ ئەرخەوانی یەک ڕەگ ئێوەش زاڵە. کەواتە چی بەسەر دێم لەو خشتەیە؟ دیقە دەینێ P capital دێتە ئەو چارگۆشەی، یەکێتە دێتە ئەو چارگۆشەی، ئەوی تریش بە هەمان شێوە. وەرە لێکدانێکی بۆ بکەین. P capital لەگە P capital ئەبێتە P capital P capital، ئەوەی تریان P capital لەگە P capital، هەمویان وەچەکان هەمویان P capital P capital دەرەچن. چەندیان؟ هەمویان. کاڵێن بۆ ماوە بابەت و خسارە بابەت، بۆ ماوە بابەت ئەو چوارگۆشە بابەجان ئاگادار بن، ئەو چوارگۆشەیە بۆ ماوە بابەتە، پیتە ئینگلیزیەکان بۆ ماوە بابەتن. باشە ڕوخسارە بابەت P capital ەکە دیت، ئەوە ئەڵم گوڵ ئەرخەوانیە. باشە کەواتە لێرە ئەگەر زاڵی یەکڕەگ لە زاڵی یەکڕەگم بدە، ئەوە بۆ ماوە بابەتیان سەتاسەتیان کو دەرەچی؟ P capital P capital. ڕوخسارە بابەتیان سەتاسەتیان گوڵ ئەرخەوانی دەرەچی. باش هەر لە یەکڕەگی لە یەکڕەگی بدەم، بەڵام ئەو جارە زاڵی یەکڕەگ لە بەزیوی بدەم. لەو نمونەی زاڵ لە بەزیوی بدەم، بەزیو هەمیشە یەکڕەگە، بەزیوەکە هەمیشە یەکڕەگە، ئەوەی زانین وایە بەزیو هەمیشە یەکڕەگە. زاڵەکە لێرە ئەڵێن یەکڕەگ، چونکە زاڵمان هەیە یان یەکڕەگ یان دووڕەگ. لێرە ئەو زاڵە یەکڕەگە، زاڵی یەکڕەگ. باشە زاڵی یەکڕەگ گوڵ ئەرخەوانی P capital P capital، بەزی و گوڵ سپی P small P small. وەرە با لێ چی بدەین؟ P capital P small بەو شێوە دەرەچی، P capital P small، P capital P small بەو شێوەی P capital P small P capital P small. بۆ ماوە ڕوخسار کو دەرەچی؟ بۆ ماوە بابەتیان، بۆ ماوە بابەتێکیان هەموویە وەکو یەکە، کووە دووڕەگە، کەواتە سەتاسەتیان بۆ ماوە بابەتەکەیان P capital P small ە. ئەدی ڕوخسار، ڕوخسار بابەتەکەیان مادە P capital یش تێدا هەیە، سەتاسەتیان گوڵ ئەرخەوانیە. کەواتە یەکڕەگی لێکڕەگی بدەم، یەکڕەگی لێکڕەگی بدەم کو دەرەچی؟ یان ئەوەتەیە بەزیو لە بەزیو ئەدەم هەردووک یەک ڕەگن. سەتا سەتیان بۆ ماوە و ڕوخسار وەکو یەک دەرەچی. یان ئەوەتەیە یەک ڕەگی لە یەک ڕەگی زاڵی یەک ڕەگ لە زاڵ یەک ڕەگ بدەم سەتا سەتیان بۆ ما بابەتە وەکو باوان دەرەچیتەوە ڕوخسارش وەکو باوان دەرەچیتەوە. بەڵام ئەگەر زاڵی یەک ڕەگ لە بەزیوی بدەم ئەوە ڕوخسارە بابەتیەکانیان لە یەکێک لە باوانە چتۆ لە کامە باوان لە باوانە زاڵەکەی چتەوە ڕوخسارەکەی بۆ ما بابەتشان دووڕەگ دەرەچێ دووڕەگ دەرەچێ باش ئەگەرە چتر ئەگەر ئەمە یەک ڕەج لە دوو ڕەجی بدەین یەک ڕەگ یە لە دوو ڕەگ دوو ڕەگ دوو ڕەگ کووە لە گوڵە ڕخەوانەکەی لە ڕۆچ پۆڵکە P capital P small مادەم پیتەکی ئینگلیزی capital ی تێدایە کەواتە ئێستا ئەوە زاڵە کەواتە هەمیشە دوو ڕەگ زاڵ ئاگادار بن یەک ڕەگ دوو ئەگەری هەیە یەک ڕێکە یان ئەوە تێ زاڵە یان ئەوە تێ بەزیوە ئێمە چ دەکەین جارێک زاڵی لە بە زاڵ لێدەین دووڕەجی لە زاڵ لێدەین زاڵ یەکڕەگ جارێک دووڕەجی لە بەزی لێدەین لە بۆ پیتەکان لێمان تێک نەچن دوو ڕەگ لە A small A small لێدەین دوو ڕەگ A capital A small لە A capital A capital لێدەین کەواتە ئەڵێن چ لێرە دوو ڕەگەکە لێرە ئەنووسن P capital P small وەکو کتابێ باشە ئەویان دوو ڕەگە ئەوەیان ئەویان دوو ڕەگە لۆ دوو ڕەگە زاڵە پیتەکی ئینگلیزی capital ی تێدای کەواتە دوو ڕەگە. P small P small ئەوە سپیە و بەزیوە کەواتە یەکەم جارمە چ دەکەین بەزیوی لە دوو ڕەگە دەین ئێ بەزیوەکە یەک ڕەگان یەک ڕەگمان لە دوو ڕەگیدا کو دەرەچی P capital P small ئەوەشان P capital ئەوەشان P small P capital P small وایە ئەوەشیان P small ئەوەشان P small ئەوەیان P small P small کەواتە ئەگەر بەزیوی لە دووڕەگی بدەین بۆ ماوە بابەتە کو دەرەچی بۆ ماوە بابەت سەتا پەنجایان P capital P small ە سەتا پەنجاشیان P small P small ە یعنی ئەتوانم بڵێم بۆ ماوە بابەتیان کو دەرەچی یەک بە یەک نیوە بە نیوە دوو بە دوو ئەی ڕوخسار ڕوخسارە بابەتیان P capital هەبوو P capital مان بەر چاو کەوت ئەوە زاڵی زاڵەکەیە گوڵ ئەرخەوەنێکەیە ئەگەر P capital مان نەبوو کاتە بەزیوەکەیە ئێستا لێرە P capital P small ئەوە گوڵ ئەرخەوانە P capital P small گوڵ ئەرخەوانە P small P small کەواتە ئێستا دویان ڕوخسارە بابەت بە هەمان شێوە دوو لەسەر چاریان دوو لە چاران دویان یان ئەنووسم یەک لەسەر دویان کو دەرچووە گوڵ ئەرخەوانیە یان ئەنووسم سەتا پەنجای کەواتە یەک لەسەر دووشیان گوڵ سپیە کەواتە ئەڵێم ڕوخسارە بابەتشیان نیوە بە نیوە پرسیار بێتو لە وەزارێ لە ئەنجامی لێکدانی گوڵ ئەرخەوانی لە گوڵ سپی گوڵ ئەرخەوانیم لە گوڵ سپیدا باشە بۆ ماوە بابەتی باوانە زاڵەکە بدۆزەرەوە ئێکو بدۆزمەوە دەبی ڕێژەی وەچەکانم پێ برێتن ئەگەر ناتوان ببینمەوە ئەی ئەڵێ چ ئەگەر بزانی نیوەی وەچەکان گوڵ سپی بوون نیوەت بەرچاوکەوت ئەوە زاڵەکەی دووڕەگ دانێ ئەگەر برێتێن نیوەی بۆ ماوە بابەتی وەچەکان یەکڕەگی بەزیو بوو هەر نیوەت بەرچاو کەوت ئەتوو زاڵەکەی با دووڕەگی دانێ ئەوە لایەکە لە لایەکی تر ئەگەر ئەو جار ئەم بێم دووڕەگی لە یەکڕەگی زاڵ بدەم کو دەرەچی دوو ڕەگەکە P capital P small ئەوە زاڵە P capital P capital ئەوی زاڵە بابێم حەلی کەین P capital لە کەپی P capital ئەبتە P capital P capital P capital لە P small P capital P small ئەوەشیان P capital ئەوەشیان P capital ئەوەیان P capital P small لێرە جیاواز دەبیتەوە بۆ ماوە بابەتە هەموو وەکو یەکە نەخێر ئەڵێم دوو لەسەر چاریان یان یەک لەسەر دویان یان 50 لە سەتیان کووە P capital P small ە. دوو لەسەر چاریان، یەک لەسەر دوویان یان 50% یان دوویان P capital P capital ە، نیوە بە نیوە. کەواتە ئەڵێن بۆ مابابەتیان یەک لە بۆ یەکە، دوو لە بۆ دووە، کێشەمان نییە. کامە هاتووە بەو شێوەیە. ئەی ڕوخسارە بابەتیان P capital ەک لێرە هەیە، گوڵە ئەرخەوانیە، P capital ەک لێرە هەیە، لێرەشێ لێرەشێ، کەواتە هەمویان سەتا سەتیان کو دەرچووە؟ گوڵ ئەرخەوانی چەند؟ یەک لە بۆ سفر. ئایا ڕێژەی بۆ مابەت و ڕوخسار بابەت یەکسانە؟ نەخێر. دووڕگمە لە دووڕە جدە چی دەکەین ئەو جارە؟ ئەو جارە دووڕەج لە دووڕەج دێم P capital P small لە P capital P small ی بدەین کو دەرەچی؟ P capital P capital P capital P small P capital P small P small P small کو دەرەچی؟ بۆ ماوە بابەتیان کو دەرەچی؟ یەک دوو یەک دەرەچی. یەکیان P capital P capital ە، دوویان P capital P small ە، یەکیان P small P small ە. ئەی ڕوخسار؟ ڕوخسارە بابەتیان، ڕوخسارە بابەتیان سێیان، سێ لەسەر چاریان گوڵ ئەرخەوانیە. چەند یعنی؟ یعنی 75 لە سەتیان گوڵ ئەرخەوانیە، 25 لە سەدشیان گوڵ سپیە. ئەوە بەو شێوەی حەلەکەین. ئێستا لێرە ئەمە دینە سەر ڕێژەکەی ببینینەوە لە پرسیاری وەزاری لۆی بە ئاسان لۆت حەل بیتن، لۆت ئاسان بیت و تەماشا بەجا. ئەمە ئەو لێکدانانەمان هەیە لەوە ڕێژە دیت بزانە چمنان لە چدا ئاگدار بن. لێکدانمان هەیە، باشە، وەچەی باوانمان هەیە، وەچەی باوانمان هەیە، وەچەی یەکەممان هەیە F1 بۆ مابەت و ڕوخسار بابەتی بزانین کووە. ئەگەر زاڵی یەکڕەگ، زاڵی یەکڕەگ لە زاڵی یەکڕەگماندا، یعنی ئەنووسم چێ؟ A capital A capital، ئەوە باوان لە A capital A capital بدەم، ئەوە وەچەکان کو دروست دەبن؟ وەچەکان هەموو وەچەکان چەند وەچەنە؟ چار وەچە دروست دەبن. باشە، چار وەچە هەمویان A capital A capital دەرەچی. باشە، یعنی ڕێژەی بۆ مابەت هەمێ وەکو یەک نییە؟ بەڵێ، ئەنووسم ڕێژەکە سەتا سەتیان، ئەنووسم هەمویان، ئەنووسم یەک لە بەسە. باشە، ئەوە یەکسان بۆ شێ حەریکەین. ئەدی ڕوخسار ئەگەر پیتەکی capital هەبوو کەوا تاڵێم زاڵی یەکڕێک، بۆ نمونە ئەنووسم ئەوە گوڵ ئەرخەوانیە، لەوانەیە ئەوە ئەرخەوانی بی، ئەوەشە ئەرخەوانی، گوڵ ئەرخەوانی لە گوڵ ئەرخەوانیە دەم، قەد درێژە لە قەد درێژە دەم، کەڵ و هەڵاوساو لە کەڵ و هەڵاوساویە دەم، کەروێشکەکی موڕەش لە کەروێشکەکی موڕەشە دەم، بەرازێکی غینی موڕەش لە بەرازێکی غینی موڕەش یەکڕێک لە یەکڕێک دەم، هەموو زاڵەکان لە زاڵەکان بدەم، ڕێژەی بۆ مابابەت وەک خۆی دەرستەوە. باشە، چونکە یەکڕێکم لێ دێ. ئەدی ڕوخسار مادەم پیتێکی capital هەبوو کەواتە ڕوخسارەکەی زاڵ دەرەجی چەندیان؟ هەمویان یەک لە بۆ سفر یان نووسم سەتا سەد. یعنی ئەو ڕێژانە دیت ئاگدار و یەک لەوانەیە ئەوە بیتن. باشە بەجەم. ئەگەری دووەم، ئەگەر ئێمە زاڵی یەکڕەگمان لە بەزیویدا، زاڵی یەکڕەگمان لە بەزیویدا، زاڵی یەکڕەگەکە بۆ نمونە ئەنووسم قەد درێژ، قەد درێژ بە یەکڕەگی لە بەزیوی دەم، بەزیو کامەیە؟ قەد کورتەکەیە. یعنی بۆ ما بابەتەکەی A capital A capital ئەنووسم T capital T capital لە T small T small لێدەم. باشە، کو دەرەچیتم؟ وەچەی یەکەمیان ئەوە بە وەچەی باوانە، وەچەی یەکەمیان هەمویان بە دووڕەگ دەرەچێ. باشە، چوار وەچەند بە دروست دەبێ. بۆ ماوە کو دەرەچی؟ هەمویان یان سەتا سەتیان بۆ ماوەیان یان هەمویان دووڕەگ دەرەچێ A capital A small. باشە، ئەدی ڕوخسار ئەلیلێکی capital م هەیە، یعنی پیتەکی ئینگلیزی capital م هەیە، ئێکەوتە زاڵە، چەندیان زاڵن؟ هەمویان. کەواتە ئەڵێم هەمویان، کەواتە ئەڵێم سەتا سەتیان کو دەرچووە؟ یەک لە بۆ سفر. بلۆ بەو شێ دەرچوو. ئێ باشە، من زاڵ لە بەزیویدا، زاڵم لە بەزیویدا، زاڵ دەرچوو بەڵێ یەک. بەزیو دەرچوو نەخێ یەک لە بۆ سفر دەرنەچوو، بەزیو دەرنەچوو کاتە سفر لۆ دانێم. ئەگەری سێم، یان ئەو خشتان لەبەر چاوت بی. خشتەکە تۆ بەر یەک لە بۆ یەک هاتەوە بۆ ماوە یان ڕوخسار لێک چەند جا بکەیەوە بە خێرایی. ئەو جارە ئەگەر ئەمە زاڵی یەکڕەگ لە دوو ڕەگی بدەین، زاڵی یەکڕەگ لە دوو ڕەگی بدەم، زاڵی یەکڕەگ بۆ نمونە وەکو ئەو جارە ئەرم قەد درێژ لە دوو ڕەگی دەم، ئەوش دوو ڕەگیش ئاگادار بە وتمان دوو ڕەگ زاڵە، کەواتە قەد درێژ لە قەد درێژی دەم، بەڵام دوو ڕەگەکە ئەوەتە دوو ڕەگم لە یەک ڕەگی دە، یەک ڕەگی زاڵ ئاگادار بن کو دەرەچیتم چار وەچەم لە دروستە بی دوو بە دوو بۆ ماوە لە ڕووی بۆ ماوە تەماشێ دویان A capital a small ە دووشان A capital A capital ە، کەواتە ڕێژەی بۆ ماوە نیوە بە نیوە دەرەچی، ئەنووسم 50 بە 50، ئەنووسم دوو لەسەر چار یان دوو لەسەر چار یان نووسم یەک لەسەر دوو، کامە ژمارە ڕێژە هاتۆ تەواوە. ئەوە بۆ ماوە نیوە بە نیوە، پیتە ئینگلیزەکان وەکو یەک نینە، نیوەیان A capital A capital ە T capital T capital ە، نیوەشیان t capital t small ە. ئەی ڕوخسار چار تاکن، چەند پیتی capital هەبوو؟ پیتی یەکەم capital هەبوو ئەوە زاڵە، چەندیان؟ ئێ هەر چاریان پیتی capital ە، کەواتە ئەڵێم بۆ ما ڕوخسارە بابەتیان هەموویان چەند یانی سەتا سەتیان ڕوخسارە زاڵەکە دەرەچێ ئاگادار بن. لێرە بۆ نمونە گریمان ئەمارە قەد درێژ ڕوخساری زاڵ دەرچووە، لەوانەیە قەد درێژ بی، لەوانەیە گوڵەر خاوەنی بی، لەوانەیە تۆلوز بی، باشە لەوانەیە گوڵ تەوەرەیی بیتن، بەو شێوە هەموو ڕوخسارە زاڵەکان دەرەچتن. ئەگەری سارە ئەگەر ئەمە بە زیوی لە دوو ڕژ بنەو جارە ئەو جارە وەکو نمونەکەیت کە بە زیو لە دوو ڕژ دەن، بە زیو بۆ نمونە ئەڵێم گوڵ سپی لە دوو ڕەگ دەن، ئێ دوو ڕەگەکە زاڵە، کەواتە کامەیە؟ ئەرخەوانیە. یان ئەڵێم قەت کورتی لە قەت درێژە دەم، باشە یان ئەڵێن کەڵ و هەڵاوساو لە کەمەرەیەک هاتوێت دەم، تۆ لوسی لە تۆ ترسێ دەم، کەڵ و سەوزی لە کەڵ و زەردێ دەم، ڕەنگی مووی ڕەش لە کەروێشک لە ڕەنگی کەروێشکی مووی قاوەی دەدەم، بەرازی غینی موو ڕەش لە بەرازی غینی موو قاوەی دەدەم، زاڵ بە زیوەکە. کەواتە ئۆتە بەڵام ئاگادار بە زاڵەکە ئەگەر دووڕەگ بوو، لێرە زاڵەکە دووڕەگە لە بەزیوی بدەم و باوان وەچەی یەکەم کو دەرەچیتن، وەچەی یەکەم نیوەیان A capital a small ە دووڕەگ دەرەچین، نیوەشیان بەزیو دەرەچین، کەواتە بۆ ماوە بابەتیان وەکو یەکە نەخێ نیوە بە نیوە دەرەچی. ئەگەر بۆ ماوە نیوە نیوە بە نیوە دەرچوو ئەوە ئەگەرەی هەیە لەسەر بەڕێژەشکە پێتەڵێمەوە. ئەگەر ئەدی ڕوخسار ڕوخسار نیویان A capital a small ە T capital t small ە نیویان دوو ڕەگە ئێ نیوەشان بەزیوە، کەواتە تەنها ئاگادار بە لە کامە لە زاڵبوونی تەواو لە بۆ ماوەی مەندڵی بۆ مای مەندڵ بەرچاو کەوت یعنی چ؟ یعنی زاڵ و بەزیوم هەیە، زاڵبوونی تەواو ڕوخسارێک بە تەواوەتی زاڵە بەسەر ڕوخسارەکەی تردا. ئەگەر ڕێژەی بۆ ماوە بابەت و ڕوخسار بابەتت دیت یەکسان بوون نیوە بە نیوە، یەک لە بۆ یەک، دوو لە بۆ دوو، 50 بە 50، ئەوە لەو حالەتەمان هەیە بەزیومان لە دوو ڕەگیدایە. باشە ئاگدار بن. نمونەی سێ، نمونەی پێنجەم، ئەگەر دوو ڕەگم لە دوو ڕەگیدا، هەر حالەتەمان هەیە دوو ڕەگی لە دوو ڕەگن لە زاڵبوونی تەواو لە تاکە دوو ڕەگ بوون، دوو ڕەگی لە دوو ڕەگی بدەم، بەس ئەو ڕێگەم هەیە دوو ڕەگم لە دوو ڕەگیدا، ئێ دوو ڕەگەکە زاڵە وایە، یعنی زاڵی لە زاڵی بدەین، زاڵ لە زاڵی بدەین، دوو ڕەگ لە دوو ڕەگی بدەین، کو دەرچی؟ یەکیان A capital A capital، دوویان A capital a small، یەکیان a small a small، یعنی چەند؟ چار تاکم دەرەچی. ئەوە باوانم لێکدا ئەو وەچەکان، وەچە یەکەم بەشو دەرەچی، وەچەکان کو دەرەچن؟ بۆ ماوە یەک دوو یەک، یەکیان بەو شێو دەرچی زاڵی یەک ڕەگە، دوویان دوو ڕەگن، یەکیان بەزیوە. لە بۆ ڕوخسارەکە کو دەرەچی؟ لە بۆ ڕوخسارەکە یەکیان لێرە capital ە کێ لێرەش دوو یەکیان، کەواتە سێ سێ زاڵ و یەک بەزیو، یعنی چەند؟ یعنی 75% بە 25%. باشە بابەجا ئەوە بەو شێوەی. کەواتە ئەو پرسیاری وەزاری لۆت هاتەوە ڕێژەکە هاتەوە. بە بیر بێت چ لە کامە ڕوخسار لە کامە ڕوخسار دەدەین. هەر کاتێک یەک لە تاکە دووڕەگ بوو، زاڵبوونی تەواو، یەک دوو یەکمان دیت، ئەوە دووڕەگمان لە دووڕەگی دەیە. ئەگەر لە زاڵبوونی تەواو لە تاکە دووڕەگبووندا ڕێژەی بۆماوە و ڕوخسار یەکسان بوون بە نیوە بە نیوە، بەس ئەو حالەتەمان هەیە دووڕەگمان لە بەزیویدایە. باشە ئەی مامۆستا لە چ حالەتێک ڕێژەی بۆماوە و ڕوخسار یەکسانە؟ لەو دوو حالەتە و لەگەر ئەو حالەت لە سێ حالەت ڕێژەی ڕوخسار و بۆماوە یەکسانن. چ و چ؟ حالەتی یەکەم، حالەتی دووەم، حالەتی چارەم. یەکەم ئەگەڵ زاڵی یەکڕەگم لە یەکڕەگیدا، باشە، یان بەزیوم یەکڕەگ لە بەزیو یەکڕەگی دەم، یان زاڵی یەکڕەگ و لە بەزیوی بدەم، ئەوە ڕێژەی بۆ ماوە یەکسان بە ڕوخسار لەگەڵ دووڕەگ لە بەزیوی بدەم. ئەوە لەسەر ئەو ڕێژانە لەبەر ئاگادار بی. ئەوە لەسەر زاڵبوونی تەواو بوو. بێنە سەر زاڵبوونی ناتەواو. زاڵبوونی ناتەواو پێناسەکەی چیە با بزانین. پێناسەکەی بزانە بابەجان. باشە پێناسەی چییە بزانین. بەچی بیناسمەوە زاڵبووی ناتەواو بەچی بیناسمەوە؟ ئەرێ ئەمە لە لێکدانەکانی مەندڵ لە ڕۆچی پۆڵکە ئەلیلێک لە ڕۆچی پۆڵکەدا ئەلیلێک زاڵبوونی تەواوی بەسەر ئەلیلەکەی دیکەدا هەیە. ئەلیلێک بە تەواوەتی زاڵە بەسەر ئەلیلەکەی دیکە لە چێ؟ لە ڕۆچی پۆڵکە لە بۆماوی مەندڵی. ئەمەش پێی دەڵێن زاڵبوونی تەواو. باش شتەشکەمان هەیە لە زاڵبوونی تەواودا ڕوخسارە بابەتی ڕووەکە زاڵە یەکڕەگ و دووڕەگەکان. ڕوخسار ئاگادار نەک بۆ ماوەگەر هاتۆ. باشە ڕوخسارە بابەتی ڕووەکی زاڵی یەکڕەگ و دووڕەگەکان ئەڵێ چێ؟ هەمان ڕوخسار بابەت دەبن وەکو چێ؟ بۆ نمونە ئەڵێم هەمان بۆ ما بابەت دەبن لێرە ئاگادار بوو یان جیاوازە. تەماشا بابەت ئەنووسی P capi یان T capital T capital لەگەڵ T capital t small زاڵی یەکڕەگ ئەوە هەمانە T capital T capital لەگەڵ دووڕەگ T capital t small. ئایا ئەو دوانە هەمان چیان هەیە؟ هەمان بۆ مابەتە؟ نەخێر، ئەو دوانە هەمان ڕوخساریان هەیە. کە ڕوخساریان چیە؟ ڕوخسارەکەیان قەد درێژە. ئەوە لە چێ؟ لە زاڵبوونی تەواو. ئاگادار بن. بۆ نمونە لێرە نووسین P capital P capital لەگەڵ P capital p small هەردووکیان گوڵەرخەوانین. کەواتە لە زاڵبوونی تەواو A capital A capital و A capital a small یعنی یەکڕەگی زاڵ و دوو ڕەگ بۆ مابابەت، دوو بۆ مابابەت هەمان ڕوخسارە، بەڵام زاڵبوونی تەواو گۆڕێتم. بەڵام هەندێک جار ئەگەر دوو ڕوخساری دژ لێک بدەم هەمان ڕوخسارە باوان دەرناچی، ڕوخسارە چی مامناوەند دەرەچی لە باوان ناچیتەوە. لەو حاڵەتەمە پێی دەڵێن چ؟ تەماشا لە هەندێک جاردا وەچەی یەکەم بە ڕوخسارە بابەتێکی مامناوەندی، وشەی مامناوەندی بەرچاو کەوت، ئەوە بیر لە زاڵبوونی ناتەواو بکەوە. باشە زاڵبوونی ناتەواوش کاتێک ڕوودات کە ڕوخسار بابەتێکی تاکێکی دووڕەگ لەگەڵ ڕوخسارە بابەتێکی مام ناوەندی بێتن، یعنی ئەو دووڕەگە کامەیە؟ مامناوەندەکەیە، یان بە شێوەیەشکە لە زاڵبوونی ناتەواو ئەو ڕوخسارێک کە بە ڕوخسارێکی مامناوەندیە یەک ڕەگە یان دووڕەگە ئەڵێن دووڕەگە. باشە بابەجەم ئەگەر لە زاڵبوونی ناتەواو دوو ڕوخساری یەکڕەگی دژ لێک بدەم وەچەی نوێ وەچەی نوێ ڕوخسارە بابەتێکی مامناوەندی دەرەچی بەڵام دووڕەگە. نمونە هەر کاتێک گوڵی شەبت بەر چاو کەوت گوڵی شەو بوو زاڵبوو ئەو بزان زاڵبووی ناتەواوە ڕۆژی شەو بوو ڕۆژی شەو بوو گوڵی سووری هەیە گوڵی سپی هەیە گوڵی پەمەیی هەیە. ئەگەر پرسیارەکە هاتۆ گوتی لە تاقینەوەکانی مەندڵدا ڕۆچی پۆڵکە ڕۆچی پۆڵکەت بەر چاو کەوت ئەو زاڵبوونی تەواوە، ڕۆچی شەوبوت بەر چاو کەوت ئەو زاڵبووی ناتەواوە. باشە یان هاتۆ نووسرابوو گوڵی لالە عەباس گوڵی کاتژمێر 4 کێشەمان نیە لەوانە هەمووی ئەوە ڕۆچی شەو بووە. ئێمە بێ بزانین کو حەلی بکەین. تەماشا بابە جان. ڕۆژی شەو بۆ لە ڕۆژی شەو بۆ ڕوخسارێکی گوڵ سوور لەگەڵ ڕوخسارێکی گوڵ سپی دژی یەکن یان لێکە دەین. ئەوە چەی باوانە؟ ئەوە چەی باوان؟ گوڵ سوورەکە ئەرێ من زاڵم. باش زاڵم لۆ نووسین R capital R capital. باشە سپێکەری ئەمیش زاڵم نەنووسی r small r small ئەویش دەبی زاڵ بنووسی نووسین W W W capital W capital. باش دوو ڕوخساری دژ لێکەدەم بەڵام هەردوو ڕوخسارەکان یەکڕەگم. وەچەی یەکەم بە تێکەڵە پەڕی نە دوو ڕوخسار جیاواز لێکەدەم. وەچەی یەکەم وەچەی یەکەم نە لە سوورەکەی دەچی نە لە سپێکەش دەچی هەردوو ڕەنگ تێکەڵە بن ڕوخسارێکی مامناوەند دەرەچی RW پێ دەڵێن پەمەیی. باشە ئەوە پەمەیی دەرچوو. باشە لە زاڵبوونی تەواو گوتمان ئەگەر دوو ڕوخساری دژ لێک بدەین دوو ڕوخساری دژی یەک ڕەگ لێک بدەین وەچەی یەکەم ئەو ڕوخساری کە دەردەچیتەوە لە یەکێک لە باوان ئەچیتەوە کام باوان؟ باوانە ڕوخسار زاڵەکە. بەڵام لە زاڵبوونی ناتەواو ئەگەر دوو ڕوخساری دژی یەک ڕەگ لێک بدەین وەچەی یەکەم لە باوان ناچیتەوە ڕوخسارێکی مامناوەند دەرەچیتن پەمەیی دەرچوو. باشە ئەدیکا سپیەکە ئەیکا سوورەکە بزرە وەرە با پەڕینی خۆی پێ بکەینەوە لە بۆ بەرهەمهێنانی وەچەی دووەم پەڕینی خۆیمان پێ کردووە بینیمە یەکیان سەیان ئەنووسین سەتا 25یان ئارسمۆ ئارکەپتەل ئارکەپتەل دەرچوو گوڵی سوور دەرچوو سەتا پەنجایان گوڵی پەمەیی دەرچوو. سەتا 25یان گوڵی سپی دەرچوو. کەواتە ڕێژەی بۆ ماوە بابەت و ڕوخسارە بابەتی وەچەی دووەم وەچەی دووەم لە زاڵبووی ناتەواو کوو دەرچووە؟ یەک دوو یەک بۆ ماوە ئەی ڕوخسار بە هەمان شێوە ڕوخساریش یەک دوو یەک. لە وەچەی دووەم کامە ڕوخسار کامە لێکدان یەکسانە بە یەک دوو یەک لە زاڵبوونی ناتەواو لە وەچەی دووەم ڕێژەی ڕوخسارە بابەت و ڕێژەی بۆ ماوە یەکسانە بە یەک دوو یەک ئەدی لە زاڵبوونی زاڵبوونی تەواو لە بابەجان لە زاڵبوونی تەواو لە وەچەی دووەم بۆ ماوە یەک دوو یەکە بەڵام ڕوخسارە بابەت سێ لە بۆ یەکە. وەرە بەوتە بەو شێوە بینی گوڵ پەمەی لە گوڵ پەمەی بدەینەوە RW لە RW دەین کو دەرەچیتەوە سەتا 25 یان R capital R capital ە یەکشتەوە لە بابەجان لە زاڵبووینەتەوە نەکەی پیتەکان بە small دابنێ بە زیومانی ئاگادار بن هەمووی زاڵە دویان پەمەی دەرچوویتەوە RW یەکیان سپی دەرچتەوە بەو شێوەیە. هەندێک تێبینیە بزان بابە ئەو تێبینیانە بزانن پرسیار و ئاسانە بێت تەماشە لە کاتی لێکدانی دوو ڕوخساری هاودژی یەکڕەگدا هاودژ بەڵام دەبی یەکڕەگ لێک بدەین سووری لە سپیە دەین دژن ڕوخسار بابەتە چی مامناوەند باشە ئەوەی کە مامناوەندە دوو ڕەگەکەی ئاگادار بن لە چێ لە باسی زاڵبووی ناتەواوەکێ باشە نمونە کو بیناسمەوە من ڕۆژ زاڵبووی ناتەواو بناسمەوە ئەگەر باسی سیفەتی ڕەنگی گوڵی شەو بۆی کرد ئەوە بزان زاڵبووی ناتەواوە لە ڕۆژی شەو بۆ یان پێڵێم لالە عەباس یان کاتژمێر چوار کامە هاتووە دوو ڕوخساری هاودژی یەک ڕەگ سوور یەک ڕەگە سپی یەک ڕەگە بیناسۆ بابە جان سوورەکە یەک ڕەگە سوور یەک ڕەگ لێرە با بەخشێ بنووسین سوورەکە R capital R capital باشە لە سپی بدەم سپێکە نەنووسی r small small ئەو شاریامیش زاڵم W capital W capital یەک ڕەگم لێک ڕەگیدا دوو ڕوخساری دژم. لە زاڵبووی ناتەواوە I وەچە یەکەم کو دەرەچی؟ تاکێکی مامناوەند دەرەچێ. مامناوەندەکە چەند ڕەگە؟ دوو ڕەگە. کەواتە لێرە چ دەرەچیتن؟ R capital W capital. ئەو دوو ڕەگە چێە؟ پەمەیەکەیە. کەواتە سووری لە سپی بدەم پەمەی دەرەچێ. نمونەی دووەم ئەگەر هاتەوە هەرچەندە ئەوە لە بەندی نۆیەمە باسی سیفەتی قژی قەفقاسیەکان ئەکاتن، ئەگەر قژلووسی لە قژلوولی بدەین شەپۆڵدار دەرەچیتن. بزانە هاودژی یەک ڕەگ، قژلووس یەک ڕەگە، لوولەکە یەک ڕەگە، شەپۆڵدار مامناوەندیە دوو ڕەگە. باشە بابە جا ئەگەر هاتەوە هەرچەندە ئەوە لە بەندی نوێم هەیە. نمونەی سێم لە بەندی حەفتەم باسی سیفەتی شێوەی کلکەکەین لە پشیلەدا. لە پشیلە کلک درێژ یەک ڕەگە، بێ کلک ئەوشیان یەک ڕەگە. یەک ڕەگی لە یەک ڕەگی بدەین ئەگە دوو ڕوخساری هاودژ یەک کلک درێژی لە بێ کلکی بدرێتێ ئەوە کلک کورت دەرەچی. کلک کورت دوو ڕەگە، مام ناوەندەکەیە. باشە بابەجان بەو شێوەیە. کەواتە هەندێک تێبینی تر بنووسینەوە ئاگادار بن لەگەڵ ئەوە باس هەندێک پرسیار لەسەر تێبینیانە پرسیار وەزاری حەلەکەین بزانن دەرەچی یان نا. لە زاڵبووی ناتەوە تێبینی یەکەم لە زاڵبووی ناتەوە دوای دقەزانی بابەجە. لە زاڵبوونی ناتەواو هەندێک تێبینیمان هەیە ئەو تێبینە جێبەجێ بکەن ئینشاڵا ئاسانە بیلۆت. تێبینی یەکەم لە زاڵبوونی ناتەواو زاڵبووی ناتەواومان بەر چاو کەوت بەبیر بێتەوە ڕۆچی شەوبۆ لەگەڵ سیفەتی کلک لە پشیلە بەزیو بوونی نییە بەزیومان نییە ئاگادار بن یەک بەزیو بوونی نییە باش سێ بۆ ما بابەتم لۆ دەرەچی سێ ڕوخسار بابەتم بۆ دەرەچی لە چێ لە زاڵبووی ناتەوە. تێبینی دووەم ئەگەر ڕووەکی شەوبۆی گوڵسوور ئەگەر ڕووەکی شەوبۆی گوڵسوور لە ڕووەکی شەوبۆی گوڵسپی بدرێتن ئەگە دەبی بزانی هەمیشە گوڵسوور یەک ڕەگە R capital R capital لە چمدایە؟ لە گوڵسپی. گوڵسپی هەمیشە یەک ڕەگە. چ دەرەچی؟ گوڵپەمەیی دەرەچی. گوڵپەمەیی R W. گوڵپەمەیەکە دوو ڕەگە. باشە بە ڕێژەی چەند گوڵپەمەی دەرەچی؟ بە ڕێژەی 100%. لە چ حالەتێک گوڵ پەمەیی دەرەچی؟ ئەگەر گوڵ سووری لە گوڵ سپی بدەم. ئەوە ئەگەرێک. تێبینی سێم ئەگەر ڕووەکی شەوبۆی گوڵ سوور ئەگەر ڕووەکی شەوبۆی گوڵ سوور R capital R capital لە ڕووەکی شەوبۆی گوڵ پەمەیی بدەم R W سوورم لە پەمەیی بدە ئەو کاتی نیوێن گوڵ سوورە دەردەرچێ R capital R capital بەزیمانی ئاگادار بن نیوەشیان RW دەرەچێ ئەوە چەند حالەتمان هەیە گوڵ پەمەی لۆ دەرچی دوو حالەت ئەگەر سووری لە سپی دەم سەتا سەتیان گوڵ پەمەی دەرەچێ ئەگەر سووری لە پەمەی دەم سەتا پەنجام پەمەیە سەتا پەنجام گوڵ سوورە ئەگەرێکی تر یاڵێن تێبینێکی تر ئەگەر ڕووەکی شەوبۆی گوڵ سپی W capital W capital لە ڕووەکی شەوبۆی گوڵ پەمەیی بدەین RW باشە کو دەرەچی سەتا پەنجایان سەتا پەنجایان گوڵ سپی دەرەچێ سەتا پەنجاشیان گوڵ پەمەیی دەرەچێ RW باشە تێبینی پێنجەم ئەگەر ڕووەکی شەوبۆی گوڵ پەمەیی گوڵ پەمەیی RW لە ڕۆژ شەوێ گوڵ پەمەیی بدەین. RW کو دەرەچی؟ تەماشا بە ئەو ڕێژە جیاواز دەرەچی. سەتا 25یان گوڵسوورە، سەتا پەنجایان RW پەمەیە، سەتا 25یشان WW سپیە. باشە پرسیار بێتەوە لە ڕوەکی شەوبۆدە چەند حالەتمان هەیە گوڵپەمەیم لۆ دەرچی؟ بە چەند حالەت گوڵپەمەی دەرەچی؟ ئەگەر حالەت یەکەم ئەگەر گوڵ سووری لە سپی بدەم. حالەتی دووەم ئەگەر گوڵ سووری لە پەمەیی بدەم. حالەتی سێم ئەگەر سپی لە پەمەیی بدەم. حالەتی چوارەم ئەگەر پەمەی لە پەمەیی بدەم. بەڵام هەموویان بە پەمەی دەرەچی بەڵام ڕێژەی جیاواز. ئەمە پرسیار وەزارەکە حەلکەی. ئەو پرسیار وەزارە 2020 هاتوو خولی یەکەم. لەسەر ئەو تێبینیار با جێبەجێ بکەین. ئەگەر ڕووەکە پەیدابووەکان لە لێکدانی دوو ڕووەکی شەوبۆی یان لالە عەباس، مادەم ڕووەکی شەوبۆی باس کرد یعنی لالە عەباس، کەواتە ئەڵێن ئەوە زاڵبوونی ناتەواوە. هەموویان نەینووسێ سەتا سەد، ئەرێ هەموویان هەموویان یعنی چەند؟ ئەتوو لە بنی بنووسە یعنی مەبەستی سەتا سەتە. هەموویان کو دەرچوون؟ گوڵ پەمەیی RW. ئەوا دەبێت ڕوخسارە بابەتی هەردوو باوەینەن دەبی کوو بی؟ باش ئەگەر ئەمن دوو ڕوخساری دژ لێک بدەم سەتا سەتیان گوڵ پەمەیی دەرچێ دەبێت چ لە چ بدەم؟ وەرن سەر تێبینیەکان دەبزان پێم بڵێن کامە ڕاست دەرەچیتن سەتا سەتە پەمەی دەرچی بیت ئەوە 50 پەمەیە ئەوە 50 پەمەیە ئەوەش 50 پەمەیە ئەوە سەتا سەتیان گوڵ پەمەیی کامەیە گوڵ سووری لە سپی دەم گوڵی سوور لە سپی دەم. وەرە کامە باوان هەوا. ئەی سپی لە سووری بدەم. بگەڕسە تێبینەکە پێت حەل ئەبێ. پرسیاری وەزارەی ئەوی تر یان باش ئێستا تێبینەکەی. پرسیاری وەزاری. چەند هاتۆ 2020 ئەومان حل کردوونە ئێ پرسیار وەزاری کە 2021 کات و خولی دووەم لە کام لەم جووتبوونانەی خوارەوە ڕۆچی شەوبۆی گوڵ پەمەی پەیدا دەبێت لە چەند ئەگەرێک ڕۆچی گوڵ پەمەی پەیدا بوو باسی ڕێژەی نەکردە باشە چار ئەگەرمان هەبوو نەبوو ئەگەر سووری لە پەمەی بدەم نمونە یەکەم ئەگەر سووری گوڵی سوور لە پەمەی بدەم ئایا پەمەی دەرەچی بەڵێ بە ڕێژە چەند بە ڕێژە سەتا 50 بەڵام ڕێژەکەی نەویستی کەواتە ئەی ڕاستە بەڵام نەچی ڕاست بەجێ بێری ئەی بی ئەی سی ئەی دیەکە ئەبێت چاوەڕێ هەمووی بکەیت بی ڕوەکی شەوبۆی گوڵسوور R capital R capital لە ڕوەکی شەوبۆی گوڵ سپی بدەین WW ئایا گوڵی پەمەیی دەرەچی؟ بەڵێ گوڵی پەمەیی دەرەچێ. ئەگەر هاتۆ گریمان بە ڕێژەی چەند دەرەچێ؟ لێرە بە ڕێژەی سەتاسە دەرەچێ. گریمان پەمەی دەرچوو بەڵێ دەرچوو ئەوەشان ڕاستە. پرس لقی سی ڕۆژی شەوبەی گوڵ پەمەیی ئەگەر پەمەیی RW لە ڕۆژی شەوبەی گوڵ پەمەیی بدەم RW ئایا پەمەی دەرەچی؟ بەڵێ. چەند دەرەچێکە پەمەی لە پەمەی بدەم ئەبتە یەک دوو یەک کەواتە لێرەش پەمەی دەرەچێ لێرەش بە ڕێژەی چەند لێرەش بە ڕێژەی پ دەرەچێ کەواتە لقی سیش ڕاستە ئەی چارەسەر کەواتە لقی دی هەر سێ چەند ڕاستە هەڵبژێرم باشە بەجام بەڵام ئەگەر هاتوو لەو پرسیار وەزاری هات بۆ بڵێ چێ لە کام لەم جوتبوونانەی خوارەوە ڕووەکی شەوبۆی گوڵپەمەیی بە ڕێژەی سەتا 50 پەیدا دەبێ سەتا 50 کامان هەڵبژار ئەو کاتی ئەو کاتی سەتا 50 ئەیەکە ڕاستە لەگەڵ سیەکەی دی ئەنووسی ئەوسی ڕاستە ئەگەر ڕێژە ئەگۆڕێ ئەگەر ناتۆ بۆ شێ تێبینەکان لەبەری کە ئاسانە بی پرسیار وەزاری ترمان هەیە ئەگەر لە لێکدانی دوو ڕۆچی شەوبوو ڕێژەی ڕوخسارە بابەت لە نێوان وەچەکان 50 لە سەد ئێستا لەو پرسیارە بینی هاتووە بەڕەو ڕێژە هاتووە لە نێوان وەچەکانیاندا 50 لە سەد گوڵ سوور بوو 50 گوڵ پەمەیی بوو باشە با بگەڕێ سەر تێبینەکان لە چ حالەتێک گوڵ. پۆل ڕۆکی شەوبووی کە لێک بدەین نیوەیان گوڵ سوورە نیوەیان گوڵ پەمەیە. تەماشا بابە جان بەڕێزان تێبینی چەندە ماوە؟ نیوەیان گوڵ سوورە نیوەیان گوڵ پەمەیە. سوور و پەمەیی دەرچوون ئەوە سوور و پەمەیم لێکدایە. سپی پەمەی دەرچوون ئەوە سپی پەمەیم لێکدایە. باشە بەس پەمەیی دەرچوو ئەوە سوور سپیم لێکدایە. هەرچە چشان دەرچوون ئەوە پەمەیم لە پەمەیی دایە. کەواتە لێرە کامە ڕاستە؟ دەبی سوورم لە پەمەیی دابیت. کابزانم لە بۆ ئەوەی سەتا پەنجایان گوڵ سوور دەرچێ سەتا پەنجایان گوڵی پەمەیی دەرچێ دەبێت چ لە چ بدەین؟ دەبی مادەم سوورە دەبی سوورم لە پەمەیی دابێتن سوورم لە پەمەیی دابێ. باشە بابەجا ئەوە لەسەر زابوونی ناتەواو بێ بزانین باش ئەوێن ئەوەی حەلکەین سەر زاڵبووی ناتەواو. ئەبزانی زاڵبووی ناتەواو چییە؟ بابەجان لەسەر زاڵبوونی ناتەواو هەر زاڵبوونی ناتەواومان دیت ئەڵێن ڕۆچی شەو بۆمان هەیە لەگەڵ سیفەتی کریک لە پشیل ئەوە لە بەندی حەفت باسەکەین لە بەندی نوشتەشکە باسەکەین بەڵام تەرکرێ ئەو ساڵ باشە لە زاڵبوو ناتەواو وەرە ئەگەر یەکڕەج لە یەکڕەجی بدەم ڕێژە و ڕوخسار و بۆماو کو دەرەچی ئەگەر یەک ڕەج لە دوو ڕەج دەم کو دەرەچی ئەیکە دوو ڕەج لە دوو ڕەج دەم کو دەرەچی ڕێژە و بۆماو ئەگۆڕێت ئاگادار بم ئەگەر یەکەم ئەگەر ئەمە یەک ڕەجی لە یەک ڕەجی بدەین یە باشە لە زابوونە تا چۆ کامە ڕوخسار یەک ڕەگ بوو سوورەکە گوڵ سوور لەگەڵ گوڵ سپی باشە ئەگەر لە ڕۆچیش ئەوە هاتووە دقەت دەن بابە جان لێرە ئەگەر هاتووە باسی گوڵ سپی و گوڵ سوور کرا ئەوە مەبەستمان ڕۆکی شەو بۆیە ڕۆکی شەو بۆیە ئەگەر هاتەوە کلک درێژ و بێکلک ئەوە سیفەتی کلکە سیفەتی کلک لە پشیلەیە لێرە بیناسنەوە کامە یەک ڕەگە کامە دوو ڕەگە ئەگەر یەکەم ئەمە یەک ڕەج لێک ڕەج بدەین باشە بابێنە حەلی کەم یەکەم جار ئەگەر گۆسپی یەک ڕەگە لە گۆسپی بدەم کە یەک ڕەگە کو دەرەچی یەک ڕەگ یەک ڕەگ لە زاڵبوونی ناتەواو چمان هەیە یەک ڕەگەکە گوڵسپیە WW سپی WW وەر لێکی بدەین کو دەرەچێ هەمویان WW دەرەچێ هەر چاروەچە WW بۆ ماوە سەتاسەتیان هەمویان WW ئادی ڕوخسارە بابەتیان سەتاسەتیان هەمویان گوڵی سپیە باش ئەگەر هاتۆ گوتی پشیلەیەکی بێکلک لە پشیلەیەکی بێکلک درا ئەوە بزان دەبی یەک ڕەگم لێک ڕەجی دەیە هەر ڕەمزە جدانەی یان کام لە پرسیار وەزاری کامە پیتە چی دابووی بەوی حالەکەی هەموویان بەو شێوە دەرس سەتا سەتیا دەرسن ئەگەری دوم یەک ڕەجی لێک ڕەجی بدەم ئێ گوڵسوور یەک ڕەگە گوڵسوورم لە گوڵسووریدا ئەوەتە ئارکپتەڵ ئارکپتەڵ لە ئارکپتەڵ ئارکپتەڵی بدەم یان ئەگەر هاتۆ گوتی سیفەتی کلک لە پشیلە کامەیە کلک درێژمان لە کلک درێژی بدەین هەر پیتە چ دانێ باشە T capital T capital T capital T capital کلک درێژەکە تۆڵەکە یان هەر پیتە چ دابوو ئەوە R capital لە سیفەت ڕۆچشە بوو R capital R capital R capital R capital R capital هەموویان بەو شێوە دەرەچین کەواتە ئەڵێن بۆ ماوە بابەتیان کو دەرچووە هەموویان یان سەتا سەتیان کو دەرچووە R capital R capital ئەی ڕوخسار بابەتیان سەتا سەتیان یان هەموویان گوڵی سوور دەرچووە یان ئەڵێم سەتا سەتیان هەموویان کلک درێژ دەرچووە. کەواتە ئەگەر لە زاڵبوونی ناتەواو یەک ڕەگم لە یەک ڕەگیدا نەری مامۆستا یەک ڕەگی زاڵ یان یەک ڕەگی بەزیو زاڵبوونی ناتەواو بەزیومان نییە ئاگادار بن باشە بەڕێک خۆڕێک بێخوا یەک ڕەگمان لە یەک ڕەگیدایە. یەک ڕەگەکە گوڵی سپی یەک ڕەگە، گوڵی سوور یەک ڕەگە، کلک درێژ یەک ڕەگە، لەگەڵ بێکلک یەک ڕەگە. ئاگادار بە. هەمووشیان ڕێژەی ڕوخسار و بەمانە 100% دەرەچتەوە. ئەو جارە ئەگەری دووەم ئەگەر یەک ڕەگی لە دوو ڕەگی بدەین، ئەگەر یەک ڕەگی لە دوو ڕەگی بدەین کو دەرەچتن؟ لێرەش ئەگەری یەکەم ئەگەر گوڵ سووری لە گوڵ پەمەیی بدەم، گوڵ سوور R capital R capital یەک ڕەگە ئەوەتە لە دوو ڕەگیش دەم RW دوو ڕەگە پەمەیەکە دوو ڕەگە کو دەرەچتن؟ ڕێژە بۆ ماوە و ڕوخساریان ئەڵێن لێرە R capital R capital R capital R capital لێرەشان RW RW ڕێژە ڕوخسار بۆ ماوە کو دەرەچتن؟ ڕێژە ڕوخسار بۆ ماوە ئەڵێ بۆ ماوە بابەتیان بۆ ماوە بابەت هەمێ وەکو یەکە. نەخێر مامۆستا چەند بەسەدە؟ نیوە بە نیوەیە. چەندە نیوە؟ سەتا پەنجایان R capital R capital ە. ئەنووسم دوو لەسەر چاریان، ئەنووسم یەک لەسەر دویان، باشە یان نووسم دویان تەواو. ئەدی نیوەکەی تریان سەتا پەنجایان RW ە. کاتە لە زاڵبوونی ناتەواو هەمانە ڕێژەی بۆ ماوە بابەت یەکسانی بە نیوە بە نیوە بە نیوە، بەڵێ هەمانە. کەنجین ئەگەر دوو ڕەگی لە یەک ڕەگی بدەم. باش ئەی ڕوخسار، ڕوخسار بابەتیان نیوەیان گوڵ سوورە، دوویان گوڵ سوورن، دووشیان گوڵ پەمەیی. باشە لە ڕووساڵ بووی ناتەواو هەمانە نیوە بە نیوە دەرسێ، بەڵێ ئەگەر دوو ڕەگی لە یەک ڕەگی بدەم. باشە بابەجان، کەواتە لە زاڵبوونی ناتەواو ئەگەری هەیە ڕێژەی ڕوخسارە بابەت و بۆ ما بابەت یەکسان بێت بە دوو بە دوو، نیوە بە نیوە، بەڵێ ئەگەر ئەو حاڵەتە دوو ڕەگی یەک لە یەک ڕەگی بدەم. لێرەش ئاگادار بە ئەگەر بە سیفەتی کلک هاتبەوە کلک درێژی یەک ڕەگە لە کلک کورتی بدەین. باشە بابەجان، باش ئەو جارە گەری ئەگەرە شکا ئەو جارە هەر یەک ڕەگی لە دوو ڕەگی بدەین، گوڵ سپی لە گوڵ پەمەیی بدەم. یە گوڵ سپی یەک ڕەگە، گوڵ پەمەییش دوو ڕەگە، گوڵ سپی لە گوڵ پەمەیی بدەم ئەبتە چێ کو حەلەبی. ئەو جارەش R سپیەکە WW پەمەیەکە RW. وەرە حەلیکەین RW لێرەش RW لەولە WW WW. باش بۆ ماوە بابەت کو دەرچووە؟ بۆ ماوە بابەت لێرە نیوە بە نیوە بە هەمان شێوە نیوەیان بۆ ماوە بابەت پیتە ئینگلیزیەکان ئاگادار بم ئەبدا چێ نیوەیان دوو لەسەر چار، یەک لەسەر دوو، 50%، یان دوویان یان یەکیانەوە بەو شێوەی ئەنووسین WW نیوەشیان RW. ئەدی ڕوخسارە بابەتیان؟ ڕوخسارە بابەتیان بە هەمان شێوە نیوەیان گوڵی سپیە، نیوەشیان گوڵی پەمەیە. مادەم گوڵ سپی لەگەڵ دەرچوو نیوە، ئێمن دیار دەبی سپی لە پەمی بدەم. مادەم گوڵ سوورم لۆ دەرچوو دەبی سوورم لە پەمیدا، نیوە بە نیوە ئاگادار بم. حالەتی سێم و ئاخیری ئاگادار مابەجان ئەگەر دوو ڕەگی لە دوو ڕەگی دەم، ئێ کامە ڕوخسار دوو ڕەگە؟ گوڵ پەمەیی لە گوڵ پەمەیی دەم لە سفەتی کلک کلک کورد لە کلک کرد. باشە باش ئێستا بێن باس بکەین. ئێستا ئەڵێن RW لە RW دەین، R capital R capital R capital W RW W W کو دەرچوە بۆ ماوە؟ لێرە جیاوازە بە ماوە ئاگداربی بۆ ماوە بەد یەک دوو یەک دەرچوە. ڕوخسارە بابەت بە هەمان شێوە یەک دوو یەک دەرچوە. تەماشا لە زاڵبوونی ناتەواو لە چەند حالەتێک ڕێژەی ڕوخسار و بۆماوە کووە؟ ئەگەر دوو ڕەگم لە دوو ڕەگیدا ڕێژەی ڕوخسارە بابەت و بۆماوەتێن یەکسانە بە چ؟ یەک دوو یەک. لە دوو ڕەگ لە دوو ڕەگ یەک دوو یەک دەرچ. ئەگەر یەک ڕەگم لە دوو ڕەگیدا لە زاڵبوونی ناتەواو ڕێژەی ڕوخسارە بابەت و بۆ مابابەت یەکسانە بە 2 بە 2، هەنووسم 1 بە 1. ئەگەر یەک ڕەگم لە یەک ڕەگیدا لە زاڵبوونی ناتەواو ڕێژەی ڕوخسار بابەت و بۆ مابابەت یەکسانە بە 1 لە بۆ 0. لێرە ئاگدار با بچە، ئەوە ڕێژەکانە. باشە، ئەو خشتەمان هەیە بیناسنەوە لە خشتەی تەماشا بابەت. ئەوە آخر خشتەکەی حەلەکەین، بابزانین کو حەلەبی. ئەزاڵبوونی ناتەواو، لێکدانی زاڵبوونی ناتەواو بێن. ئەگەر ڕێژەکەمان دیت کو بیناسینەوە، لە وەزاری کاتمان کەمە، دەمەوێت بە ڕێژەکەم بیناسمەوە. ئەگەر یەکەم، ئەگەر ئەمە یەک ڕەگی لە یەک ڕەگی بدەین، وەکو تازە لەسەر خشتەکە حەلمان کرد، ئەگەر یەک ڕەگی لە یەک ڕەگی بدەین، بۆ نمونە سوورمان لە سووریدا، سپیمان WW لە سپیماندا، یان سوورمان لە سپیدا، ئەوان هەموو یەک ڕەگ و یەک ڕەگن. کو دەرەچی وەچەی یەکەم هەمویان چار تاکمە دەرەچی. باشە، سوورم لە سووری سووریدا هەمویان سوور دەرەچی، سپی لە سپی بدەم هەمویان سپی دەرەچی، سووری لە سپی دەم چاریان هەر هەمویان پەمەی دەرەچی. لێرە سەتا سەتیان ڕێژەی ڕوخسارە بابەتیان، سووری لە سووری دەم سەتا سەتیان گوڵسوور دەرەچیتەوە. ڕوخسار ڕێژەکەیان 1 لە بۆ 0 یان سەتا سەتیان بۆ شێ دەرچوو. بۆ ماوەکەیان کووە؟ R capital R capital. ئەو ڕێژە دیت، ئەو بزانە ئەو یەکڕەگم لە یەکڕەگی دا، کامەم لە کامە دا، ئەبز بیناسوە. یان ئەگەر سپی لە سپی دەم WW، ئەوە هەمویان سپی دەرەچیتن، وایە؟ گوڵسپی سەتاسەد گوڵسپی دەچوو ڕوخسار. ئەدی بۆ ماوە؟ بۆ ماوە بابەتەکەی 1 لە بۆ 0 سەتا 100 WW دەرچووە. ئەگەر سووری لە سپی دەم چار تاکم دەرچی، پەمەی دەرچن. چەندیان؟ ئەوە پەمەی، ئاگدار بن، هەمویان گوڵی پەمەی دەرەچن، هەمویان گوڵی پەمەی دەرەچن. چەندی؟ سەتا سەتیان. بۆ ماوە RW سەتا سەتیان یان 1 لە بۆ 0 دەرەچی. ئەوە گەر یەکەم. ئەو جارە ئەمن ئەگەر یەک ڕەگی لە دوو ڕەگی بدەم، ئەوە ئەگەری یەکەم، ئەوە حاڵەتی دووەم برێ. ئەگەر ڕێژەی 1 لە بۆ 0 ڕێژەی سەدا سەد دیت لە زاڵبوونی ناتەواو، ئەوە یەک ڕەگم لێک ڕەگی دەیە، ئەوە پێچای خۆت حەلیکە. تەواو. ئەگەر نیوە بە نیوەت دیت، 1 لە بۆ 1ت دیت، ئەفزانین کو دەرەچی. 1 ڕەگ لە بۆ 2 ڕەگ، 1 ڕەگ لە بۆ 2 ڕەگ هەمانە سووری لە پەمەی ئەدەم، یەکو دەرچوە. وەچە یەکەم چار دەکەم دەرەچی، نیوە بە نیوە، کەواتە ڕوخسارەکەیان نیوەیان، ڕوخسارەکەیان R small R capital capital نیە، نیوەیان گوڵ سوورە، نیوەشیان گوڵی پەمەیە، نیوە بە نیوە دەرچوو. ئەدی بۆ ماوە؟ ئەوشە نیوە بە نیوە دەرچووە. کووە؟ نیوەیان R capital R capital ە، نیوەشان R capital W. ئەگەری دووەم، یەک ڕەگ و دوو ڕەگ، سپی لە پەمەیی بدەم، سپی لە پەمەیی بدەم، وەچە یەکەم بۆ شێو دەرچی، نیوە بە نیوە دەرچی، چار دەرچی. ڕوخسارەکەیان نیوەیان سپیە، نیوەشیان پەمەیە. ئەدی بۆ ماوە؟ بۆ ماوەیە نیوەیان WW، نیوەشیان RW. حالەتی سێم، حالەتی سێم و ئاخر پرسیار حەلەکەین. ئەگەر دووڕەج لە دووڕەجی بدەین، دووڕە کامە بوو؟ پەمەی بوو، گوڵی پەمەی، RW گوڵی پەمەی. کو دەرەچی؟ چار تاکمە دەرەچی، 1 2 1، بەو شێوەیە. کەواتە 1 2 1، یەکیان سەتا 25یان، یان ئاڵێن سەتا 25یان گوڵ سوورە، سەتا 50یان گوڵی پەمەیە، سەتا 25یشیان گوڵی سپیە، 1 2 1. ئەدی بۆ ماوە؟ سەتا 25یان یان یەکیان یان یەک لەسەر چاریان R capital R capital، دوویان RW، یەکیان WW، بەو شێوەی. کەواتە لێرەیەک شتی بزان بابە جان. هەر کاتێک ئەوەت لۆ دەرچوو ڕێزت و بەرچاو کرد لە زاڵبوونی ناتەوە سێ شتم هەیە ئاسانە هەموو پرسیارەکەی حەلکەین لە بۆ سێ شتی ئاسان. ئەگەر ڕێژەی سەداسەتت دیت ئەوە یەکڕەگم لە یەکڕەگیدایە. ئەگەر ڕێژەی نیوە بە نیوەم دیت لە بۆماوە و ڕوخسار ئەوە یەکڕەگم لە دووڕەگیدایە. ئەگەر یەک دوو یەکیشم دیت ئەوە دووڕەگم لە دووڕەگیدایە. ئەوە لەسەر پرسیاری زاڵبوونی ناتەواو بوو. باشە بابەجان دەرسی داهاتوو دەرسی داهاتوو انشاءڵە هاو زاڵبوون باسەکەین با دوای ئەوە دێن باسی لێکدانی جوتە دووڕەگبوون نەکەین ئەو بڕە کاتی دەوێتن انشاءڵە ئاسانەکەین باشە بابەجان هیوادارم تا دەرسی داهاتوو سەرکەوتووتر بن.